لەسەر وردەکاری بڕیارەکە و بە گشتیش لەسەر ئەو پڕۆژانە و کێڵگانەی کە بۆ پاڵپشتی جووتیاران بەڕێوەچێت بە تایبەت لە وەزارەتی کشتوکاڵ و بەڕێوبەرایەتیەکان ئێمە میوانداری بەڕێز فیراز سدیقمان کردووە کە بەڕێوبەری گشتی سامانی ئاژەڵە لە وەزارەتی کشتوکاڵ. بەڕێز فیراز ئەم کاتت باش، بەخێر هاتی. ئەم کاتتان باش بەڕێزم، سپاس. بڕیارەکەی ئەنجومەنی وەزیران تا چەند کاریگەری هەبوو یاخود ئەبێتە هۆی دابەزاندنی نرخی گۆشت لە بازاڕەکانی هەرێمی کوردستانە؟ سپاس بۆ بەڕێزتان. وەکو لە ماوەکانی ڕابردووشا ڕاپۆرتمان لەسەر کرد و لە کەناڵ 24ەوە چەندین بەرنامەی تایبەت لەسەر ئەم مژارە کرا، بابەتی گرانبوونی نرخی گۆشت. ئەم گرانێکە تاوان گرانیەکی جیهانیە لە مستەوای دنیا و جیهان و ناوچەکە گران بووە، باسی هۆکارەکانمان کردووە، ئەسبابەکانەوانە و ئەمڕۆ ئەمڕۆ ئەوەی جێی دڵخۆشیە ئەتوانین بڵێین کە هاتوینەتە ئەم بەرنامەی باس لەوەکەین کە ڕێکار گیراوەتە بەر. لە بەرنامەکەی ترا و لە چاوپێکەوتنەکەی ترا باسمان لەوە کرد ئەم چارەسەریەکان چین و هەنگاوەکان چین بۆ ئاراستەی کە بتوانین نرخی گۆشت وا بکەین کە نرخەکەی داببەزێت و ڕێگری بکەین لە بەرزبوونەوەی زیاتری نرخ. ئەوەی جێی خۆشحاڵیە دوێنێ ئەنجومەنی وەزیرانی حکومەتی هەرێمی کوردستان بڕیارێکی پەسەندی دا بە دابەزاندنی نرخی ڕسومات و باج ئەوەی لەسەر گۆشتە بە ڕێژەی 50. تەبعەن ئەمە کاریگەریی باشی ئەبێت لەسەر دابەزاندنی نرخی گۆشت، وەکو وەکو ئاماژەمان پێدا کە نرخەکەی ئێستا بە شێوەیەکی بەرچاو بەرز بووەتەوە و تەسەورەکەین یعنی بۆ نمونە ئێمە کیلۆیەک گۆشتی گۆلک ئەمڕۆ لە بازاڕەکانە ئەتوانین بڵێین بە ڕێنجی ئەگەر لە بەینی سنفەکانە هەموو وەریگرین چونکە بەشەکانی گۆشت جیاوازە نرخەکانیان لە حدودی 16 هەزارە بە هەموو جۆرەکانیەوە. ئەمە مساهەمە ئەکات و یارمەتی دەرێ بێت بەوەی کە کاریگەری بێت بەوەی کە نرخەکە لە نێوان 2000 بۆ 3000 دینار لە هەر کیلۆیەکە دابەزێت. طبعا یەکێ لە ئەسبابە ڕئیسیەکان لە بەرنامەکانی تریشا ئاماژەمان پێدا کەمبوونی ئاژەڵی بچووکە لە ناوچەکە و هەتا لە هەرێمی کوردستانیش بەهۆی ئەوەی کە چەند ساڵی ڕابردوو مشکە ساڵی هەبوو، ئەم مشکە ساڵیە کاریگەری هەبوو لەوەی کە ئاژەڵی وردی خۆماڵی بە تایبەت مەڕ و بزن ئەمانە ژمارەیان کەم بێتەوە و کاریگەری هەبێت لەسەر ئەوەی کە نرخی گۆشت بەرز بێتەوە، جگە لە هۆکارە جیهانیەکان ئاماژەمان پێدا. ف بۆیە ئەو ئەو بازرگانی کە ئەکرێت زیاتر لە ئاژەڵی گەورەیە، ف ئەم ئەم دابەزاندنی باجە و دابەزاندنی ڕسومات کەمکردنەوەی بۆ 50% کاریگەری بێت بەوەی کە نرخی گۆشتی ئاژەڵی گەورە بە تایبەت داببەزێت، بە دواشیا بە تەئکید نرخی ئاژەڵی وردەش ی خۆماڵی و ئەوەیشی کە بەشێکی کەمی هاوردە ئەکرێ ئەویش دابەزێت، چونکە هەر هەریەکێکیان کار لەوی ترەکات چ لە بەرزبوونەوە چ لە دابەزینی نرخ. ڕاستە. جا بەڕێز فیراز هەر بۆ پاڵپشتی قسەکانی تۆ و بڕیارەکەی ئەنجومەنی وەزیرانیش بە لێخۆشبوونی ڕسوماتەکە بە 50% ئێمە هاوکارمان تەیفور محەممەد کە پەیامنێری کوردستان 24 لە سۆران بەدواداچوونی بۆ کاریگەری بڕیارەکەی ئەنجومەنی وەزیران کردووە و لەبارەی دابەزاندنی ڕسومی سەر هاوردەی گۆشت بۆ ئەو مەبەستە گفتوگۆی لەگەڵ بەڕێوەبەری چاودێری بازرگانی سۆران کردووە و بەیەکەوە گوێبیستی دەبین. بەڵێ ئێمە ئێستا لە نێو گۆشتفرۆشەکانی سەنتەری قەزای ناوەندی سۆرانین دوای ئەوەی کە دوێنێ سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان بڕیاری دا بە کەمکردنەوەی باج 50% باج لەسەر هاوردەکردنی گۆشت بە هەموو جۆرەکانیەوە و هەموو ئەو وڵاتانەی کە لێوە هاوردە دەکرێت سەبارەت بە کاریگاریەکانی ئەو لێخۆشبوونە لە کێیەوە دەردەکەون و تا چەند چاودێری بازاڕ دەکرێ و ناوچەکە پێویستی بە چەند گۆشتە مانگانە یاخود ساڵانە من لەگەڵ میوانەکەم گفتوگۆی لەسەر دەکەم بەڕێز سەفا سەیدخان بەڕێوبەری بەڕێوبەراتی چاودێری بازرگانی سۆران کاک سەفا سڵاو لێبێ پێمان بڵێ کاریگەریەکانی ئەو بڕیارە چی دەبن و کەی دەردەکەون؟ سەرەتا بەخێرهاتنتان دەکەین. ئێمە وەکو بەڕێوەبەرایەتی چاودێری بازرگانی سۆران بەردەوام لیژنەکانمان لە گەڕان و پشکنیندایە و دەستخۆشی لە بڕیاری سەرۆکی حکومەتی هەرێمی کوردستانیش دەکەین بۆ باج بۆ لێخۆشبوونی باجی سەتا پەنجای باج لەسەر گۆشت. ئێمەش وەکو چاودێری بازرگانی چاودێری قەسابەکان دەکەین لە چەند ڕۆژی ئایندەشدا ئیشەڵا نرخەکان کاریگەریەکەی دەردەکەوێت و نرخی گۆشتیش ئەرزان دەبێت. باشە ئێوە چاودێری هەموو ئەو شوێنانە دەکەن کە گۆشتی لێ دەفرۆشرێ بۆ ئەوەی کە لێرە و لەوێ نرخەکە وەک خۆی نەمێنێتەوە نرخەکە داببەزێنرێ چی دەکەن میکانیزمتان چییە؟ بە تاکید ئێمە دوای ئەو بڕیارە، بڕیاری حکومەتی هەرێمی کوردستان، لیژنەکانمان بەردەوام دەبن لە گەڕان لە سەردانی قەسابخانەکان دەکەن. تاکو بزانین تاکو چ ڕادەیەک کاریگەری هەبوویە کەمکردنەوەی باج لەسەر گۆشت، خواستی گۆشت، بەمەش نرخی گۆشتەکەش دادەبەزینین بۆ خوارتر. باشە جگە لە گۆشتی سوور بۆ نموونە مریشک لە لە هەندێک وڵات هاوردە دەکرێت بۆ نموونە لە تورکیا لە بەڕازیل لە لەو فرۆشگایانەش چاودێری دەکەن کە مریشک دەفرۆشن؟ بە تاکید ئەوی ئەو باجە ئەو لێخۆشبوون و باجە هەر نەوع گۆشتێکی بگرێت و ئێمە چاودێری هەموو شوێنەکان دەکەین. باشە چ ئامارێکمان لایە بۆ نمونە لە سنووری هەر شەش قەزای ئیدارەی سەربەخۆی سۆران ساڵانە یاخود مانگانە پێویست بە چەند بڕی گۆشت هەیە؟ ئێستا ئێمە مانگانە نزیکەی 2000 سەرە ئاژەلی زیندوومان هاوردە دەکرێت و 10000 سەرە ئاژەلی بچووکیش هاوردە دەکرێت ئەو مانگانەیە و ڕۆژانەش سەنتەری قەزای سۆران نزیکەی 4 بۆ 5 تەن گۆشتی سووری پێویستە تەنیا سەنتەری سۆران. باشە ڕێژەی دانیشتوانی قەزای ناوەندی سۆران چەندە بۆی ئەو بڕەی پێویست بێت؟ زیاتر لە 140 هەزار نەفەرە. باشە لە کەیەوە ئێوە دەست بە چاودێری دەکەن؟ هەر لە چەند ڕۆژی ئایندەدا ئێمە ڕۆژانە لیژنەکانمان دەردەچین و چاودێری شوێنەکان دەکەن و بۆ چاودێریکردنی نرخی گۆشت لە بازاڕەکانی سنووری سۆران. ئەی لە قەزاکانی دیکە بۆ نمونە جگە لە قەزای ناوەندی سۆران لە قەزای مێرگەسۆر لە ڕواندز لە سیدەکان لە چۆمان؟ بە تاکید لەبەرئەوەی ئیمکاناتمان ئێمە بەڕێوەبەراتێکی نوێین ئیمکاناتێکی زۆرمان نییە بە تاکید هەماهەنگی لەگەڵ لیژنەکانی قایمقامیەتەکانی قەزاکانی تریشدا بەدواداچوون بۆ نرخەکان دەکەین لە شوێنەکان بەڵێ لیژنە ئابووریەکانی قەزاکانی دەوروبەری سۆران. بەڕێز سەفا سەید خان بەڕێوەبەری بەڕێوەبەرایەتی چاودێری بازرگانی سۆران زۆر سپاست دەکەم. زۆر سپاس. بێگومان ئەمە ڕوونکردنەوەکانی بەڕێوەبەری بەڕێوەبەرایەتی چاودێری بازرگانی سۆران بوو سەبارەت بە کاریگەریەکانی ئەو بڕیارە بێگومان ئەو دەڵێ ئەمڕۆ نا بەڵام لە چەند ڕۆژی داهاتوو کاریگەریەکانی بڕیارەکە دەردەکەون و نرخی گۆشت بە هەموو جۆرەکانیەوە دادەبەزێت و ئەوانیش لای خۆیانەوە چ لە قەزای ناوەندی سۆران و قەزاکانی دیکەی وەک مێرگەسۆر، ڕواندز، چۆمان، سیدەکان لە هەموو ئەو شوێنانە بە هەماهەنگی لەگەڵ لیژنەی ئابووری چاودێری بازاڕ دەکەن بۆ ئەوەی کە نرخەکان بەپێی ئەو دابەزینەی کە 50% دابەزینی نرخی گومرگییە لەسەر یاخود باجی گومرگیە لەسەر نرخی گۆشتەکان ئەوانیش چاودێری بازاڕ دەکەن و ڕێگە نادەن نرخەکە وەکەوەی ئێستا بەرزە بمێنێتەوە. سوپاسی هاوکارمان تەیفور ئەکەین کە زانیاری پێداین بە تایبەت کاک فراس لەسەرەوەی کە ئەوان نزیکن بەو پێی سۆرانە لە دەروازی حاجی ئۆمەران نزیکن ئەزان کە بڕێک لە هاوردە لەوێوەیەت ئەم بڕیارە کەی دەرەنجامەکانی بینین کەی کاریگەریەکانی دەرەکەوێت ئەوان وتیان لە چەند ڕۆژی داهاتووە بەڕێوەبەرەکە ئاماژەی بەوە کرد لە ناو هەولێر و شارەکانی دیکە کەی دەرەنجامەکەی دەرەکەوێت. بە تەئکید حەرەکەیەکی بازرگانیە، هەموومان ئەزانین لێکەوتەکانی ئەو کاتەی کە بە تەواوەتی یەعنی ئەچێتە بواری جێبەجێکردن یەعنی بە ئەتوانین بڵێین بە کردارەکی ئەو بازرگانانە لە حدودەکانەوە لە سنوورەکانەوە ئەم ئاژەڵانە داخل ئەکەن و و سوودمەند ئەبن لەم بڕیارەی حکومەتی هەرێمی کوردستان بە دڵنیاییەوە بەڵام خۆی لە خۆشیا وەکو هەواڵیش کە بڵاوە بێتەوە یەعنی بازرگانانی بواری ئاژەڵی زیندوو بە تەئکید خستنەڕوو زیاد دەکەن لە بازاڕەکانا لە ئێستایا لەوانەیە مەخزونێکیان هەیە لە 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 شوێنەکانی بەخێوکردنی ئاژەڵ ئەمانە ئەخەنە بازاڕەکانەوە بە واتە بە دڵنیا بەرچاوگرتنی بڕیارەکە بەڵێ بە خستنەڕووی تەئکید زیاتر بە ئەبێت. تەئکید جگە لەوە هاوردەکردنەکەش لە دەرەوەی وڵات لەبەر ئەوەی کۆمەڵێک بەربەست دروست بووە لە ماوەکانی ڕابردووە باسمان کرد یەکێ بەڵێ. لەوانە حکومەتی تورکیا بڕی 145 دۆلاری بۆ سەر هەر سەر ئاژەڵێک وەکو وەکو باجی ترانزێت کە بۆ وڵاتەکەیا تێئەپەڕێت خستۆتە سەری فە ئەمە یارمەتیدەرە بێ بەوەی کە حەرەکەی بازرگانی و تیجاری لە لە سنوورەکانی هەرێمی کوردستانەوە زیاتر بێت و خستنەڕوو لە بازاڕەکانی هەرێمی کوردستانە زیاتر بێ. جگە لەوە دیوێکی تری بڕیارەکە پڕۆژەکانیشیان لە بیر نەکردووە بە حەقەت یانی ئەوەی ئەوەی جێی خۆشحاڵیە ئەنجومەنی وەزیران تەبعەن بڕیارەکە هەر هەر ئەوەش چاوەڕێ ئەکرێت لە لە بەڕێز جەنابی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان کە دیدگا و ڕوئیای جەنابیان ئەوەیە کە هاوڵاتی محوەر بێت، هاوڵاتی چەق بێت و خزمەتەکان هەمووی چڕ بکرێتەوە، هەر لە بیدایەتی کابینەکەوە ئەم ئاماژانە و ئەم پەیامانەمان بینی و بە کردارەکیش ئەمانە وردە وردە ئەیبینین ئەمڕۆ کۆمەڵێ بڕیار کە ڕاستەوخۆ ڕەبتی بەو هاوڵاتیانەوەیە کە دەخلیان مەحدودە، ڕەبتی بە فەرمانبەرانەوە هەیە، ڕەبتی بە خەڵکی ئاساییەوە هەیە و ڕەبتی بە ژیان و مامەڵەی ڕۆژانەی خەڵکەوە هەیە. فە بڕیارەکە جانبێکی دیکە و عومقێکی دیکەی هەیە، ئەوەی جێی خۆشحاڵییە کە حەتتا ئەوانەی کە بۆ پڕۆژەکان، بۆ بەخێوکردن ئەیهێنن، بۆ ئەوەی کە ئێمە بەرهەمی ناوخۆیش لە بیر نەکەین، حەقت بڕیارەکە ئەوانیش ئەگرێتەوە، پڕۆژەکانی ئەوانەی کە ئاژەڵ ئەیهێنن بۆ بەخێوکردن، پڕۆژەکانی مانگای شیر، پڕۆژەکانی تری بەڵێ بەڵێ مەڕ و بزن ئەوانەش سوودمەند دەبن لە بڕیارەکە بۆیە عمقێکی تری هەیە عمقی پەرەپێدانی بەرهەمی ناوخۆی عومقی بەرەو پێشچوونی پڕۆژەکان لە ناوخۆی هەرێمی کوردستانە، لایەکی ترەوە بڕیارەکە تەوازنێکی تیایە بۆی هاوڵاتیش لەبیر نەکرێت، لە لایەکی ترەوە نرخ لەسەر هاوڵاتیش زیاتر گران نەبێ. تەبعەن ئەمە هەوڵی حکومەتە، هەوڵێکە کە لە کاتێکا گرانیەکە لە دەسەڵاتی حکومەتی هەرێمی کوردستان نەبووە و هۆکارەکەی. بەڵام ڕۆژێک هەبووە کە تۆ لێرە باسی ئەوەمان کردووە بەیەکەوە کاتێک کە نرخی گۆشت بەرز بووەوە و کاریگەری هەبوو لەسەر بارودۆخی هاوڵاتیان ئێوە وەکو لایەنی پەیوەندیدار ڕێگە چارە بوو باستان کرد یەکێک لەو ڕێگە چارانە کەمکردنەوەی ڕسومات بوو ئێستا چی دیکەتان هەیە وەکو پێشنیار و ڕێگە چارەی دیکە بۆ ئەوەی کە بازار ڕێک بخرێتەوە بە تایبەت لە سامانی ئاژەڵا لەو لایەنەی کە ئێوە پەیوەندیدارن پێی؟ بەڵێ تەبعەن ئەوەی جێی خۆشحاڵیە نقطەی قوتیشە بۆ ئێمە وەکو ئاماژەم پێدا زۆربەی کێشەکان زۆربەی ئەو معاناتانەی هەبوو زۆربەی ئەو ئیشکالیاتانەی هەبوو ئەو گرفتانەی هەبوون لە دەرەوەی دەسەڵاتی حکومەت بوو و لە دەرەوەی دەسەڵاتی هەرێمی کوردستان بوو، بۆ نموونە بابەتی وشکەساڵی، ئێمە هەموومان ئەزانین نەک هەرێمی کوردستان، زۆربەی زۆری وڵاتانی دەوروبەری خۆشمان ئیعتمادیان لەسەر ئەو شێوازە ئاژەڵداریە تەقلیدیە کە لە گوند و دیهاتەکان هەیە لەسەر لەوەڕی سروشتی، ئەوەی کە خاڵی بەهێزە بۆ ئێمە لە ئێستایا بەهارێکی باش بووە، بارانێکی باش باریوە، ئەمەش کاریگەریی باشی ئەبێت لەسەر زیادبوونی ژمارەی ئاژەڵی خۆماڵی و و و پڕۆژە ناوخۆیەکان بە شێوازێکی دیکە ببوژێنەوە و کولفەی بەرهەمێنان لەسەر خاوەن پڕۆژە و خاوەنکار و جوتیارانی ئێمە کەمتر بێتەوە. ئێمە هاوتەریب لەگەڵ ئەو بڕیارە هێشتا هەندێ ئاسانکاری دیکە دەکرێت تەبعەن لەوانە بۆ نمونە ئێمە مۆڵەتەکانی هاوردنی ئاژەڵی زیندوو لە ماوەی سێ مانگە بەسەرە چوو دەبوایە ئەو تاجرە دووبارە بێتەوە داوای مۆڵەتی هاوردن بکاتەوە تەبعەن بڕیارەکە بۆ شێوازەیەکە مۆڵەتەکە بۆ ساڵێک بدرێت یعنی بازرگانان لەمەش ئەتوانن ئەمەش ئۆفەرێکەوە ئەمەش ئۆپشنێکە بۆ ئەوان کە ئامانجەکە و ئاماژەمان پێدا بۆ ئەوەی کە نرخی گۆشت لەوەی کە هەیە داببەزێت و ڕێگری بکەین لەوەی کە زیاتر بەرز نەبێتەوە. بەو هیواین بە هەمووان دەست لە ناو دەست بۆی کە هەرێمی کوردستان بەرەو ئابووریەکی باشتر بڕوا. بەڕێز فیراز سدیق بەڕێوەبەری سامانی ئاژەڵ سوپاس لێرە بوون. سوپاس بۆ ئێوەش.